گوێم لێ نەگرێ ئەگەر ئەمشەو کەسیشی لێ نەبێ زۆر نابێتە کێشەیەکی زۆر گەورە بۆ من بەڵام تاکە داواکاری من ئەوەیە کە هەندێک شێر بکرێ بڵاو بکرێتەوە بۆ ئەوەی پەیامەکەم زۆر بە جوانی بگاتە مەسەڵ بارزانی ئەوەی کە ئەمشەوە مێ باسی بکەم لێرەیە کورتەیەکە چەند بیرهێنانەوەیەکی زۆر زۆر بچووکە کە وەکو تاکێک وەکو کوردێک وەکو ژنێک مافی خۆمە کە ئەو پەیامی هەمە پێی بگێنم ئەبێ جۆ بگرێت بەخۆشی خۆی نییە ئەگەر بە زووی بێت یان بە درەنگ بێت ئەمڕۆ بەیان بەیانی بێ ئەبێ جۆ بگرێت و دڵنیام گوێی لە هەموو پەیامەکانی تریشم بووە ئەنجا ئیتر یان ئەوە تا ئەیەوێ خۆی لێکڕکە یان ئەوە تا ئەیەوێت وای پیشان بە کە گوێی لێ نەبووە چونکە ئەگەر سەرۆکێک پێی بووترێ سەرۆک ئەبێ ئاگای لە هەموو جوڵانەوەیەک و ئاگای لە هەموو دەنگەکانی میلەتە بێ کە دەنگێکیان لێ هەڵەسێ بەڵام ئەگە سەرۆکەکەی ئێمە وەکو سەرۆکەکانی هەموو دنیا نەبێ و گوێیەکانی خۆی داخست بێت و تەنها بەس پێشەوەی خۆی ببینێ ئەوەیان شتێکی ترە بەمە بینە سەر چەند کورتێک چەند پەیامێکی بچووک باسیەکەین لە چواردەی تەموزی ساڵی 1958 لە عێراق حکومی مەلەکاتی کۆتایی پێهات بە هاوکاری شێ بە هاوکاری کورد و عەرەب بەیەکەوە مەلەکاتی کۆتایی پێهات بوو بە کۆماری کاتێک کە بوو بە کۆماری کەریم قاسم هاتە سەر حکم باشە سەرسەر و سەرچاوم وتمان کەریم قاسم هاتە سەر حکم و لە دوای ساڵێکەوە جارێکی تر چی ڕوویایەوە لە مانگی نوێی 1963 لە دوای چەند ساڵێکەوە ڕاکردنی یەکەم بەسەر کوردا ڕوویا لە ساڵی 1974 ڕاکردنی دووهەم ڕوویا ئەنجا 1979 خومەینی هاتە سەر حکم لە 1980 لە بینی ئێران و عێراقا حەرب بووە نەهامەتی و نەکبەتی بووە بەسەر کوردا 18 ساڵ هەتا 8/8/1988 ئەوەی کە بەسەر کوردا هاو ئەوەی کە بەسەر هەڵەبجەیا هات هیچ کاتێک هیچ لە وڵاتەکانی دنیا کەسێک نەهاتە جواب بۆ لەبەرەوەی هەڵەبجە گۆشت و خوێنە لەبەرەوەی مرۆڤە لەبەرەوەی کوردا هیچ شتێکی بەرامبەر نەکرا بۆچی بەرامبەری کرا لەبەرەوەی کوردەکانی خۆمان کردیان مەسعود بارزانی کردی لەگەڵ جەلال تالەبانی لەبەرەوەی لەگەڵ ئێرانە هەردووچان بووبوون بەیەک ڕێکەوت بوون هێزەکانی ئێرانیان هێنایە ناو هەڵەبجەوە نازانم بۆ لەوێ کۆ ببوونەوە هەنگینی لێ ڕژا بوو کەس نایەوێت لەسەر ئەم شتە هیچ قسەیە بکا نابێ ژنێک بێتە جواب نابێ کچێک پێتان بڵێ نابێ خانمێک بێ پێتان بڵێ وەکو خۆتان باسیەکەن یا بێ تەنها بەس پیاوەکان مافی ئەوەیان هەبێت کە دابنیشن بەرامبەر بەیەک باسی کێشەکانیان بکەن یا بێ هەر ئەوان بن نانا ئێمەش مافیەوەمان هەیە ئێمەش دەتوانین بێینە جواب لەسەر ئەو شتانە ئێمەش دەتوانین بڵێین ئێمە ئەم هەڵانەتان کرد ئێوە ئەم هەڵانەتان کرد مەسعود بارزانی و جەلال تالەبانی هەروەک چۆن شنگالتان فرۆشت بە هەمان شێوە هەڵەبجەشتان فرۆشت ئەمریکا قسەی ناکرد بۆ لەبەر ئەوەی باشترین سەگ لەو منتیقەیە سەدام بوو کە بتوانێ ئێرانی پێ لە ناوبەرێ ئەوە گرنگترین شت بوو بۆ ئەو مانەوەی سەدام بوو لەو کاتەیە مەسعود بارزانی باومش دێشێ بەمێ تۆ تەنها لەوێ ئیشت پێکرێ لەو شوێنەیە کە ئیشت پێ نەما لە قەزافی و لە سەدام حوسێن و لە حوسنی مبارەک خراپترێ پێکرێ خۆنەوە نەبێ لەوە زیاتر پێ بکرێ لەوە نەبێ لەوە باشتر پێ بکرێ چاوەڕێوە نەکەی فەرشی سوورێ بۆدا بخرێت و بە خواحافیزی و خواحافیزی لێ بکرێ پێ گوترێ بەخێر بەی سەرچاو 26 دانەساڵە تۆ ئێمە وڵاتەکەت بۆ ئاوادان کردوینەتەوە هەموو شتێکت کردووە نا هیچ کاتێک تۆ بە چەپلەڵیان هاتی بە پەنجە هاتی بە زۆختە بە فیکە و بە جڕتەوە تۆ دەرەکرێیتە دەرەوە چونکە ئەمەی کە تۆیەکی هەتاوکو ئێستا هیچ کەسێک لێی نایەتە جواب ئەوەی کە پێشتە لە تۆ گوێی لێ ناگری یان ئەوە تا لە ناوی ئەبەی یان ئەوە تا سەرکوتیەکەی یان ئەوە تا بێدەنگیەکەی یان ئەوە تا کۆمەڵی خەڵکی بۆ دانەی چۆن پێشتر لە ڕاگەیاندنەکانە جنێو هەبووە پەلامەریەک تریتانەدا ئێستا ڕاگەیاندنەکانتان نەهێشتووە ئێستا شەڕی ڕاگەیاندن نەماوە ئێستا گەنجەکان و ڕۆژنامەنووسان مسەقەف بوون ئێستا ئەتەکێتیان هەیە ئێستا عەرزی جلوبەرگ و مکیاجەکە ئەیکەن ئێستا ڕاگەیاندکارەکان هەمیان دائنیشن بەرنامەی خۆیان هەیە بۆی پۆست بەسەر خەڵکەکانە لێبن کۆمەڵی ژنە هێننە ژوور و چەپڵەیان بۆ لێبن ئێستا ڕاگەیاندن ئاوای لێهاتەوە بەڵام ڕاگەیاندنی جاران ئەوانە بوو کە جنێوانیان بێکتر ئەوانە بوو کە یانە وت بۆ دەرەوایی ئاش بەتاڵەکەی کوردستان بۆ دەرەوایی جاشەکانی کوردستان ئەوە ئێوە بوون ئەوە تەربێت و ڕەفتار و ئەخلاقەکەی ئێوە بوو من پەروەردەی دەستی ئێوەم چاوەڕێی چ خێر و بەرەکە تێگەکەن لە من ئەتانێدا بنیشم بە زمانێکی ئەکادمی بە زمانێکی زۆر بەرزەوە قسەتان لەگەڵا بکەم نا هەرگیز چونکە ئێوە تەنها فەقەت ئێوە تەنها بەس ئەم زمانە لەگەڵتان ناگونجێ هیچ شتێکی تر لەگەڵتانە ناگونجێ با بگەڕێمەوە سەر ئەوە لە دوای ئەوەی کە 5000 کەس
هر هميان شهيد كران كز باسنا كز باسي نكر بيدنيان ليكر بو چونك اما مهمة هتاوكو استاش جنابي مصر بارزاني جنابي چنجار بيدناو تشاري هلب جوا جنابي چيد بو شاري هلب جكر جنابي چي كاتك تور ريزي ود گرتو لشاري هرب جارو ياو نا چيد کردوا چنجار چي بو اوه او دوباره كمو خودم پرسیارانه لخود که چند جار سردانی اوید کرده اوکو سروی که هرمی کردستان اوکو دیکتاتور اگل هرمی کردستان اوکو کردکوش اگل هرمی کردستان اوکو دز اگل هرمی کردستان اوکو داجیرکر اگل هرمی کردستان اوکو کردفروش اگل هرمی کردستان اوکو سروی که حزبی که اشبطال اوکو کردفروش اگ اوکو شروالپیک تو حتا اوکو استا چید با کردستان کردوه تنها کوبونود نبی او کرد فروشتن نبی لگن ولات کانی تر دا و نبی رزی تو بگن احترامی تو بگن ناتوانی به هیچ زمان قصب کی همو کاتی تو پیوست باب مترجم یک بدوا تو به او رزی تو ک ای گرن تنها بس بون رزی تگرن لبری تو نو تد لا هه هیچ تیکی تر نیا دوباره لمانی هشت سالی 1990 چی رویا و کویت انجا گریانی کویت و گریانی کرد سلاو لو کردانی که بطانی تان زیل کویتا سلاو لو کردانی که خریچی فرهود بون هر خریچی راکه راکه تان بو سلاو لهر همو تان سلاو لو کردانی که پیشتر او همو دزی فرهوده تان کرد تعداتان لکویت کردو بیتان لیشتگ نا کردو بیتان لو نا کردو اگه بطانکانی خود تان به چه هستگ تان بو کاتی که کرد ام تصرفاتانی کردو بطانکانی دزی است حاکم اگل هرمی کردستان هاتوه لسر قطوه شیرو لسر دایبیه یانزه سال کسی حکمه که سر دای لبر شکرش کن هر کاتی توانی توانی بطانکانی که تیان فرهود کرد تو بیت جواب حقی خود تقصر کی هر کاتی توانی پر سیاری او کی او سیارانی که لسیاری علو جکانی هن رابو لکردستان تیوی دان رابو که کاروان اکری بر یو بری کردستان تیوی بود در محمد عیسی لو کاتی لیبو کامل فخردین لیبو هر کاتی توانی تان ایو لم نوانه بپرسن چی تان لم سیارانه کرد بو تان هی او کابرایش که دای بیوشی رکانی دزی و ایو حکمی بند نا مسعود بارزانی نا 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 و ابزانم ایسا کاتی و هاتوه کاتی و هاتوه که زور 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 با آسانی لشتکان تیبگی که شونه کوتو تلقی که وکو جاران نماوی که استه باشترین وقت بو اویه که خلق هسته که انقلاب لسر بکن که بدرو خیانن که لو شونه لناو برن لاو برن ابی خلقی روشن بیر بیتا شونه که تو باشا پرسیاری کی ترکمو انجا لدوی سال 1909 سال 1901 مانی سه منال بوم بیری می راما کر بو اردوگاکانی ایران جاری کی تر ایمه آواره بوینو کردستان جاری کی تر دربداری من بسر هاتو من پرسیاری لطوکم لخوتو لمالو منالو لعیلکتو لهمو کسیک با همو حزب سیاسی کانو با هر همو سیاست مداره کارتونی کانو با همو ریخ راو کانو اوانی که همون لو وقتی ها چی لئیو برینار بو منالی چی ایو چی تاله لقجی بو لی بو چی قطره خن لپنجی هاد چی نینو که کی توزی برینار بو همو تانه تنزانی چی درد سریک بسه کردستان ها همو خود تان لروسیا و لیران و لأوروپا جید کرده بو همو هلگری پاسپورتی خود تانو لیداتان نو خمی کردتان نبو بلان تولد لیا کم و لبری من بوم آواره بوم حتی هم تمنه هاتون من هر آوارم لوتی چاوم کردو تو هر آوارم با چپر رزان من درکرم لشاری سمانیا من درکرم لکردستان هم من درکرم حتی استاتو امنه بالات هل نسر او کرسی دانشتوی اگر بیت سر حقیش اگر بیت سر مستوى لطو مستوى مزیاتره لطو دل سوسترم جنم ابن بدای کی ملت لسری رشش دانانیش ملویج ناشیم صد سیارش بدای خوام را نکشم پیستم با مترجم جنابه لطو زیاتر زمانی جزانم لطو زیاتر تواناشم هی اتوانم اوشتانه بکم حتا استا کیشا گورید کی تو کیشا رئیسی کی تو اوگ وکا بدیل نبوا فرمو اللہ کرسی که دوار خوارو خوو نبی تو بیت خوارو لطو باشتر بیت سر حکم کن کیشا که من تنها خودی خود نیه کیشا که من اوی که تو یاسا تطبیق کی لسر او کرسی بیت خوارو هر کسی کیش حتا شوینه کی تو خراب نبو اویش بشاق کی ندرو بلا ما بجاری لطو دست بیب کن هر کاتی تو یاسا کت سرور کر هر کاتی تو او کرسی بجیه هشت اعتراف بو کر که بدیلت هیا چون که تو کسی چونه مهم نید و گری منم شال جلتا لیه ای تو مردی ای دوائی چه رو دادت از چپ کی گله چپ نا از تو نمینی اوه چه حاله یعنی اگر تو نمینی ایتر ایمه هیچ تک من بنا کری تواو هر اوه خیمه که بو حالی نسی حفته تازه که بو کنو الا لا برای اوه هیچ تکی تر من نیا اوه که ایمه امانه ایلتو لی من برو لیخ من برو شونه که چول که من دوباره پیتالمو منو کسم که بدیلی تو بم منو کسم که ایمه اوه
توانیم نجاحت بینم نجاحت اینم نشم توانیم نجاحت بینم ملت بیو نه عقلی هبیو چاور روشن و نه میشکی کراو بی که بتوانی بمن بلی لیه تو ستوب من بم درکو توا هرمی کردستان و نزانی تو لبر اوی کسی که زور زور تیگیشتوی تو زور زور سرکوتوی بوی بدواتاین کردستان ملتی که لبروی اواهی کوی لکراو است زختی لکراو دینی عربی تیکل کراو کلتوری عربی تیکل کراو دستی بس پاسن دستی بس راس پن راو هر کاتی که هر کسی که تربیت نشونی تو ملایکی رگل دانن دنگ و ملاک آدن لکردستان لبروی که برای دینیه همو کسی که تر دجی دین بیتر آوان کتای پینن بلا موانی کردستان وقتی او حتو که مشکو چای خوی بکاتو پیستی با کسی که دلسوز به با ملتکی نک پیستی با کسی به آیا او کسا باورداره یا نه چون که او پیوندی بخوی او هی جاری کیتر لا هجده حوتی 1991 راپرینکی شهری سلیمانی لشار سمانو راپرین دستی پیکر کاتی که تو قد بیره لخو کردو تو مسعود بارزانی قد بیره لخو کردو تو تو لبردمی آینه که راب وستی تو سیری خوب که بلی چی منی هنه سرم حکمه باشا خلق تو اینه هنه ایمه نبوین دیکو باف من نبو ایمه بوین ایمه اوشتا من کرد ایستا تو ایمه را چو سینی توا ایستا تو کویلایتی به ایمه آقی ایمه کرد من، ایمه بوین که چوینه سر جاده، ایمه بوین که بردکان من هاویشت، ایمه بوین که شتکان من کرد، ایمه خومان بوین، لدوی او پیش مرگین لشاخکان او حد او نو شارکان، کواتا مسود برزانی، ابه تو برویت دروا، چون که خلق توانی انقلاب لسر صدام که، بیره نچه، کور توانی صدام لشونه که خویه لابره، کور توانی راپرون انقلاب لسر صدام که، ایشه که تو هر اعواهیه.